Sunrise 5, Activity Book, My Big Extra Writing Page, page 23. Number 1, read, بخوينوا. I'm hungry. Let's have a sandwich. That is a good idea. I'm hungry, من برسيما. Let's have a sandwich. بالا فيك, بخوين. That's a good idea. اما بيروكيكي باش. We have this conversation. ئێمە ئەو گفتوگۆیەمان هەیە دوابەدوای ئەوە گفتوگۆی ترمان هەیە کە تەواو نەکراوە ئێمە تەواوی دەکەین بەڵام ئەمە یارمەتیمانەدا بۆ گفتوگۆی دواتر تەواو بکەین تو رایت بنووسە گفتوگۆیەکمان هەیە تەواو نەکراوە ئێرە بۆ شایە فێستی دەڵی چی ئام فێستی دەنووسی ئام فێستی کات ئامەکە نەنووسراوە دەینووسی کاتێک هاوڕەکە دەڵێ ئام فێستی من تێنێمە تۆ دەڵی چی لێتس درینگ لێمەنەیت بە ئاوی لیمە بخۆینەوە وەکو فرج درینکس وەکو بیپسیەکان ئاوی لیمۆ لێتس درینگ لێمەنەیت ذاتس ئەگود ئایدیا ذاتس ئەگود ئایدیا ئەمە بیرۆکەیەکی باشە نمبەر 3 ئیتس یۆر تێن ئێستا سرەی تۆیە بەڵام وەک ئەمە نیە هیچ تەواو نەکراوە تۆ تەواوی دەکەی ئەمەیان دەوەستێتە سەر خۆت بۆ خۆت دەڵێ ئام چی ئام سارد ئام فێستی ئام بۆت بە کەیف خۆت دوای لێدێ لێتس پێشنیاری شتێکی بۆ دەکەی لە کۆتاییش دەڵێ ذاتس ئەگود ئایدیا ئەمە بۆ خۆت قوتابی تەواوی دەکات